دەچینە هەولێ و پامنێرمان ڕێبین عبدوڵڵامان لەگەڵدا ڕێبین سلااو لە بێوبانیت باش دوێن ڕوودا و زانانیارەکانی ئەمڕۆی شاری هەولێر چین فەرمو. بەڵێ لارام کاتی ئێوە بیدرانی خۆشەویستی کێنێن باشدارە ئەمڕۆ لە شاری هەولێر کۆمەڵێک لە کار و چالاچی بەڕێواچێت لە چێک لە کار و چالاچەکان بریارە کاژمێر دەی سەر لە بەیانی ئەمڕۆ واتە پاشکەمێشتر خۆپشاندارێکی ناڕزەتی لە لەبەردەم وەزارەت خوێنی باڵا و توێژنی زانستی ئەنجام درێدارە خۆپشاندارەکان کاندیدانی ماسەری دوتۆران ئەمە بۆ دووەم جارە خۆپشاندانەکەن ئەوان ڕایەگەن کە بە بڕیارێکی وەزارەتەکەیان بڕیاردرەوە کە ئەم ساڵ دووبارە تاکردنەوەی توانستی زمانی ئینگلیزی ئەنجام درێدار ئەوان ئەڵێ نەما لە ساڵانی ڕابردوو تەنیا لە سنتەری زمانی زانکوکانم تاکردن ئەنجام درەوە بەڵام بۆ ئەمساڵ لە شوێنێکی ئەهلی وە پارەیەکی زیاتر ئەم تاکردنەوەی ئەنجامەدەن بۆ گربوونەوەیکی ناڕەزایەتی سەبارەت بەم بڕیارەی وەزارەت خوێنی باڵا و توێژنەوەی زانستی ئەنجام دەدرێت. هەر ئەمڕۆ کاتژمێردا فستیڤاڵی هونەری تورکمانەکان لە شاری هەولێر بەڕێواچێت. دیارە فستیڤاڵەکە لەلایەن تورکمانەکانی شاری هەولێرەوە بەڕێواچێت و لە ماڵی تورکمانەکان ئەم فستیڤاڵە بەڕێواچێت. هەر ئەمڕۆ کاتژمێر یازدا دەستەی پاراستنی چاکردنی ژینگە کۆنگرێسی ڕۆژنامەوانی لە شاری هەولێر لە بارگاکەی خۆی ئەنجامەدا. دیارە کۆنگرێ ڕۆژنامەوانەکە سەبارەت بە ڕەوشی ژینگە و ڕێژەی سەوزاییە لە هەرێمی کوردستان هاوکات پەیڕەوی ناوخۆی ئەنجومەنی باڵای ژینگەی هەرێم هەر لەم کۆنگرێ ڕۆژنامەوانیدا پەسەند دەکرێت و نوێنەری سەرجەم وەزارەتەکانی حکومەتی هەرێمی کوردستان بەشدارە بن. هەر ئەمڕۆ کاتژمێر 11:45 خولای وەزیری تەندروستی حکومەتی هەرێمی کوردستان کۆنگرێسی ڕۆژنامەوانی بۆ دەستگاکانی ڕاگەیاندن ئەنجامەدا. دیارە کۆنگرێ ڕۆژنامەوانەکە سەبارەت بە چەند پرسێکی تایبەت بە کەرتی تەندروستی وەزارەتەکەیەتی لە دیوانی وەزارەتی تەندروستی ئەم کۆنگرێ ڕۆژنامە بەڕێواچێت. هەر ئەمڕۆ کاتژمێر 3:30 دواینەوەڕۆ دەستگای ستاندار سیمینارێک بەڕێوە با. دیارە سیمینارەکە لەژێر ناونیشانی گۆڕانکاریەکانی نێودەوڵەت گۆڕانکاری نێودەوڵەتەکان و کاریگەریان لەسەر ئایندی هەرێمی کوردستان بێت. دیارە سیمینارەکە لەلا هەرێکە لە دکتۆر دلاور عەلادین سەرۆکی ئینستیتوتی میری هەروە لەگەڵ مەسعود عەبدولخالق نووسەر و ڕۆشنبیر بەڕێواچێت. ئەمانە سەبارەت بە ڕەوشی کەشوهەواش. دیارە لێستادا ڕەوشی کەشوهەواش شاری هەولێر هەور و ساماڵێکی ساماڵەوە هەتاو لە دەرەوەیە و پێشتر بەڕێوەبەری بوومەلەرزانی و کەشناسی بوومەلەرزانی هەرێمی کوردستان بەکەرێن ڕاگەیاند وتاوە کە ڕۆژی هەینی ڕەوشی کەشوهەوا لە هەرێمی کوردستان ڕەوشێکی ئاسایی بێت و هەتاو بە دەرەوە بێت لە ڕۆژی هەینی و شەپۆلێکی باران بارین ڕوو لە ناوچەکان هەرێمی کوردستانە کات و پێشتر بۆ تۆ ڕێبین کە لە هەولێرەوە لەگەڵمان بوو.